ژمارەیەک لە ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و فەرماندە باڵاکانی دژە تیرۆر پرسەی هەرێک لە شەهیدان پشتیوان ڕەحمان و محەممەد سەباح و نەبیل ساڵح بەڕێوەچوو کە لە ئۆپراسیۆنی تایبەتی هێزەکانی دژە تیرۆر بۆ ڕزگارکردنی کۆمەڵگەی نوور و لە گوندی وەستانە لە ژێر سنگی تێرۆریستانی داعش شەهید بوون. هەریەک لە شەهیدان پشتیوان ڕەحمان و محەممەد سەباح و نەبیل ساڵح ئەو ناوە بڵندانن کە بە خوێنی گەشی خۆیان لە ئۆپراسیۆنێکی تایبەتی هێزەکانی دژە تیرۆر بۆ گوندی وەستانە و کۆمەلگای نوور پلانێکی گەورەی تاقمی تۆرستی داعشیان پوچەڵ کردە و بەرامەگڵاوەکانیان لە گۆڕ نان و چوونە کاروانی نەمرانەوە. ژمارەیەکی زۆر لە لێفسراوانی حزبی و حکومی و هاوڵاتیان بەشداری پرسەی شەهیدانیان کرد و وێڕای سەرخۆشی کردن لێیان ستایشی ڕۆڵی قارەمانەتی ڕۆڵەکانیان کرد. وەک برای یەکێک لەو شەهیدانەش ئاماژەی بۆ دەکات ئەوان شانازی بە شەهیدبوونی براکەیانەوە دەکەن کە لە ڕێگای ڕزگاری خاک و نیشتیمان گیانی خۆی بەخت کرد و بەڵێن ژدوپات دەکاتەوە درێژە پێدەری هەمان ئەو ڕێبازە پیرۆزە بن. وەکو بنەماڵەی شەهید پشتیوان زۆر شانازی بە پشتیوانی برام و ئاگەم بەڕاستی لە کاتێکا شەهید بوو کە هەموو کورد پێویستی بە ئێستەیەکە چەکەڵ بگرێت. بەڕاستی ئێمە هیچ ڕاستە ناخۆشە بۆمان، بەڵام هیچ پەشیمانی هەتا بتوانین ڕێبازەکەی براکەمان بەرنادەین بە دڵ و بەجان خوێنی خۆمارەژێن لە پێناو کورد و کوردستان. کەس و کاری شەهیدانی ڕێگای ئازادی گەل و نیشتیمانیش کە لەو ئۆپراسیۆنە تایبەتەدا گیانی خۆیان بەخت کرد بە هەمان نەفەسی کوتپەروەرانەی شەهیدەکانیانەوە باوەڕی پتەی خۆیان لە هەمبەری پیرۆزی نیشتیماندا دووپات دەکەن و ڕای دەگەێنن ئامادەن ئەوانیش ڕوحی خۆیان لە پێناو ئازادی و سەرفرازی گەلەکەیاندا بەخت بکەن لە پێناو شکستهێنانی پلانی دوژمنانەی تیرۆریستان. وەک برا شەهید محەممەد سەربەزم بە شانازی پێدەکەم لە خەق بەوانەی خاکی کوردستان و شەهید بوو شانازی پێدەکەم و خۆشم پێشمەرگەمە و شاری کوردستان دەپارێزین ئامادەما خۆم بەختکەم پێمێت لە سەر خاکی کوردستان. کوو بنەماڵەی شەهید محەممەد سەباح هەموو کاتێک بنەماڵەکەمان خێزانەکەمان خوێنمان بەخت کردووە و ئەمە یەکەم شەهید نییە و دوا شەهید ژنابێ بۆ خاچی کوردستان و ئامادەین بۆ خاچی کەرکووک و دیفاعکردن لە خاچی کەرکووک هەموو ئایلەکەشمان لە سەردانین ئامادەین. من شانازی یەکەم بەم کوڕمە کە شەهید بوو لە پێناوی خاکی کوردستان و نیشتیمانی کوردستانە لە پێناوی یەکێتی نیشتیمانی کوردستان ئێمە شانازی پێگەم سەربەرزم بەم شەهیدی کوڕمە. بەرەبەیانی ڕۆژی یانزەی ئەم مانگە و دوای دەستکەوتنی زانیاری لە بوونی جبەخانە و کارگایەکی گەورەی تەقەمەنی تاقمی تیرۆریستانی داعش لە گوندی وەستانە و کۆمەلگای نوور سەر بە ناحیەی ڕەشادی پارێزگای کەرکووک هێزەکانی دژە تیرۆر لە ئۆپراسیۆنێکی تایبەتدا بۆ ئەو ناوچانە توانی بە خوێنی هەریەک لە شەهیدان پشتیوان ڕەحمان و محەممەد سەباح و نەبیل ساڵح ئەو کارگەیە بتەقێننەوە و پلانەکەیان لە گۆڕنێن و ژمارەیەک داعشیش بکوژن. تای حاجی عبدالله، کەناڵی ئاسمانی کەرکووک.